لە تی فەڵمات لە ساڵی 19 1970 دەستی کردووەبانوسین لە بواری مناڵاندا یەکەم بەرهەمی جوانترین دێبووە کا بڵاوی کردو تۆ زیاتر لە بیست دیوانە شعریەیە تا ئێستا حەفدە بڵاو کرااوی بۆ منالان ەیە و لە ساڵی 2016 بەک مکانی کۆکراونەتەوە دەکاتە 500 لاپەڕە هەروە خەڵاتی آیپیکی لە سەر دیوانی منالان وەرگرتوە چەند جارێکیش خڵاتی وەزارەتی ڕۆشن بیری وەرگرتووە لە تیفڵ لا كفري لا صالي يا زارون نصوت حوت لا باشوري يا ريمي كردسان لە دایک بوو شاعرێکی کورد و مامۆسای قوتابخانە بوو شارەکانی لەیفەڵەت بۆ زۆرێک لە زمانەکانی جیان وەرگ راون و بڵاو کراونەوە واک زمانی عەرەبی و فارسی ترکمانی ئەڵمانی و ئنگلیزی هۆڵندی سوئدی فەرەنسی دان لێک کۆڵینەوە با کوردی و عەررببی و فارسی لە سەرونراەکانی لەی فەڵمەتی شاعر کراوە چاپ و بڵاو کراونەتەوە تا ئسا دەیان کەس ماستەر و دکتۆرانیان لا سەر وەرگرتوە عڵمەتی شاعید دەڵێت ماڵێکی ڕۆشنبی دەدایک بووم هەر بەهشت ساڵی لە مەچلیسەکانی باوکم عاشقی شاری حافظزی شیراسی و سعدی شیرازی و فەری دەدینی عتتار و جەلال دینی ڕۆمی و خەام و بێ دڵ و فردەسی و ئن عەربی بوو دەڵێت پاشەوە ئاشنابووم با دەوی ئەوروپی و عرببی. خۆشم دەستم کرد بە نویننی شار هەروال لە ناوەندی شستەکاندا لە برنمەکانی خالێ خۆشببوو جەلای میرزاکەیم و کاگ عبدله عباس لێزگەی کوردی بەغااوە شارەکانم بڵاووە کردەوە سوپاسی هەردوکیانەکەم بە تابەتی کاگ عبدله عبز زۆرترین شارمی بڵاو کردەوە شعرەکانوی بەرزانە نرخان و نامی جوانی بۆ نووسیم پۆسی بەغدای گیانە دەسم لە شاری کفری ئێسااش نامەکان ماون و مای خۆشحای من لە تیفەڵمە دەڵێ یەکەم بەرەمی شاریم ساڵ 19 1960 لە گۆوای ڕزگاری بڵاو بۆتە و لە سلێمانی دەرچووە یەکەم دیوانە شارە بەناونشانی خوا و شارە بچکۆلەکەمان ساڵ 1970 بە چاپگەیان یەکەم کتێبی مناڵانم لە ساڵ 1970 با ناونشانی جوانترین دێ بڵاو کردوتەوە و لە ساڵ 1970 بۆ بوووم دامی یشێتین وسەرا دەتیفەڵمات ئێستا تەمەەنێکی بەڕێ کردو مامەسای خاننشین و بەم دوانە دۆخی تەندروستی تێک چووە پاش بڵاووننەوەی هەواڵی ئەوەی کا دۆخی تەندروستی لە تیفەڵەت ئاسین یە میدیاکان گرنگان بە هەواڵەکە داو لەلایەن خەڵکانی ڕۆشن بیر و خەەواری ئەرێمی کوردستانەوە لە ئەحواڵی. لەتیف هەڵمەتە پررسوو، هیوای سەلامەتی و تەندروستی بۆخوازن،